بابەتێک لە نووسینی نەجیبە مەحموود سەبارەت بە دەنگی ژنان لە تونند و تیژیەوە بۆ دەسەڵات و گۆڕان. 25 ئەم مانگە وەک ڕۆژی جیهانی نەهێشتنی تونند و تیژی دژی ژنان دیاری کراوە. ئەم ڕۆژە لە کۆمەڵگای جیهانیدا گرنگیەکی تایبەتی هەیە و بە مەبەستی ڕێگریکردن لە تونند و تیژی دژی ژنان و کچان وشیاری و ڕێشوێنی بەرەنگاربوونەوەی ئەم دیاردەیە بەرەو پێش دەچێت. لە کۆمەڵگای ئێمەشدا ئەم ڕۆژە وەک دەرفەتێک بەکاردێت بۆ گفتوگۆکردن لەسەر تونند و تیژی دژی ژنان و ئەنجامدانی گۆڕانکاری ئەرێنی لەم بوارەدا. بەڵام جیاوازیەکەی لەگەڵ کۆمەڵگای ئێمە لێرەدا ئەوەیە کە چالاکی جۆراوجۆر و بەرنامەی جۆراوجۆر هەیە، بەڵام هیچ هەنگاوێکی جددی بەدی ناکرێت لە بەرەنگاربوونەوەی دیاردەی تونند و تیژی و سزادانی تاوانباران. بگرە بە پێچەوانەوە زۆر جار تاوانباران داڵدە دەدرێن و دەپارێزرێن لە ڕوبەڕووکردنەوەیان لەگەڵ یاسا یان بە سڵحێکی عەشایری و لە بنکە کۆمەڵایەتیەکان کێشەکان بە حساب بۆ چارەسەر دەکرێت. زۆر جار چارەسەرەکانیش کچەکان باجەکەی دەدەن. بۆ نمونە لە بری خوێن دەدرێن بە بنەماڵەی کوژراوەکە. بێگومان ماڵێک کە ژنێک لە بری خوێنی کەسێکی کوژراوی بنەماڵەکەیان وەردەگرن دەبێت چۆن معاملەی لەگەڵدا بکەن. هەرچەندە بەڕای من دامەزراندنی ئەو بنکە کۆمەڵایەتیانە لەلایەن هێزە سیاسیەکان تەنها بۆمانەوەی هێژمونی دەسەڵاتی ئیداری و سیاسی خۆیان و نەهێشتنی بەهاو کاریگەری یاسایی بۆ دادگاکانە، ئەوەش جۆرێکە لە خزمەتکردن بەمانەوەی کۆمەڵگایەکی تونند و تیژ و ناشارستانی. تونند و تیژی دژ بە ژنان هەر جۆرە کردارێک یان ڕەفتارێکە کە پێشێلکاری دژ بە ژنان و هەراسانکردنیان و پێشێلکردنی ماف و تایبەتمەندیەکانیان بکات. ئەمەش تونند و تیژی جەستەیی، سێکسی، دەرونی و ئابووری سیاسی دەگرێتەوە. تونند و تیژی دژی ژنان یەکێکە لە پرسە جددیەکان لە کۆمەڵگا جیهانیەکاندا و بە تایبەت لە کۆمەڵگا دواکەوتووەکان و لە ناویشیاندا کوردستان و پێویستی بە هوشیاری و خۆپاراستن و شەڕێکی جددی هەیە بۆ نەهێشتنی. بەرەنگاربوونەوەی تونند و تیژی دژی ژنان پێویستی بە هەوڵی بە کۆمەڵ و هاوکاری نێوان دامەزراوەکانی حکوومەت و ڕێکخراوە ناحوکمیەکان و کۆمەڵگا هەیە. لێرەدا چەند استراتیژیەک بۆ بەرەنگاربوونەوەی تونند و تیژی دژی ژنان دەخەمەڕوو. یەکەم، هوشیاری پەروەردەکردن لەسەر بابەتی تونند و تیژی دژی ژنان و کاریگەریەکانی لەسەر کۆمەڵگا زۆر گرنگە. ئەنجامدانی هەڵمەت و وتار و بڵاوکردنەوەی کەرەستەی پەروەردەیی و پێشخستنی کولتوری یەکسانی جەندەری دەتوانێت یارمەتی دەربێت لە زیادکردنی هوشیاری و کەمکردنەوەی ئەم کێشەیە. دووهەم، پێویستە یاساکانی پەیوەست بە تونند و تیژی دژی ژنان بەهێزتر جێبەجێ بکرێن و یاسای نوێژدا بنرێت کە سزای ئەم دیاردەیە بدات. هەروەها دەستەبەرکردنی مافەکانی ژنان و دروستکردنی پاراستنی یاسایی بۆیان دەتوانێت کاریگەری ئەرێنی هەبێت. سێهەم، دامەزراندنی سەنتەری پاڵپشتی و ڕاوێژکاری بۆ ژنانی قوربانی تونند و تیژی، دابینکردنی خزمەتگوزاری پزیشکی، نیشتەجێبوون، پاڵپشتی یاسایی و ئابووری و ڕێنمایی سەبارەت بە هەلیکار دەتوانێت یارمەتی ژنان بدات بۆ دەرچوون لە دۆخی تونند و تیژی. چوارم، زۆر گرنگە نەوەی نوێ لە قوتابخانە و خێزانەکاندا فێری ڕێزگرتن لە مافەکانی ژنان و یەکسانی جەندەری بکرێت. ئەم ڕاهێنانانە دەتوانرێت بە شێوەیەکی بەرگەگرتوو و سەرنجڕاکێش پێشکەش بکرێن بۆ ئەوەی کاریگەری زیاتریان هەبێت. و پێنجەم، ڕەخساندنی هەلی کار و ئابووری بۆ ژنان و ئاسانکاری دەسڕاگەیشتن بە سەرچاوە داراییەکان و ڕاهێنانی تواناکانی کار دەتوانێت یارمەتی سربەخۆیی ژنان بدات و تونند و تیژی بەرامبەریان کەم بکاتەوە. بە جێبەجێکردنی هاوکاتی ئەم چارەسەرانە و هاوکاری نێوان تاک و ڕێکخراوەکان، بەرەنگاربوونەوەی کاریگەرتر لە دژی تونند و تیژی دژ بە ژنان دەتوانرێت
بەدی بهێنرێ. گر تن بدهی دل ندهی کار خراب است، چون خوردن نوشابک در جام شراب است. گر دل بدهی تن ندهی باز خراب است، این بار نه جام است و نه نوشابه سراب است. اینجا به تو از عشق و وفا هیچ نگویم، چون دغدغه مردم این شهر حجاب است. تن را بدهی دل ندهی فرق ندارد، یک آیه بخوانند گناه تو ثواب است. خریدن تنت را و بریدن کفنت را، و یک آیه و چند سکه ببستن دهانت را. نه روحی و کار است، نه عشقی و بار است، فقط شهوت مردانه به اندام تو یار است. وان کس که زنی را بفروشد پی پیسم، حق است که روحش ته دوزخ به عذاب است. هر جای جهان مرتبه زن بلند است، در کشور من زن مثل میت به حساب است. ای کاش که دلقک شده بودم نه شاعر، در کشور من ارزش انسان به نقاب است. تن را بدهی دل ندهی فرق ندارد، یک آیه بخوانند گناه تو ثواب است. خریدن تنت را و بریدن کفنت را، و یک آیه و چند سکه ببستن دهانت را. نه روحی و کار است، نه عشقی و بار است، فقط شهوت مردانه به اندام تو یار است. وان کس که زنی را بفروشد پی پیسم، حق است که روحش ته دوزخ به عذاب است. هر جای جهان مرتبه زن بلند است، در کشور من